وزیری دفاعی فەرەنسی قسەیەکی زۆر گرنگی کرد کە بەداخەوە لە میدیا کەمتر قشارەتی پێدرا. وەزیری دفاعی فەرەنسی بە سەرکردایەتی سیاسی ئێمە وت کە ئەگەر کوردستانی عێراق خوازیار بێ، ئێمە خوازیارین وەکو فەرەنسا پەیوەندیە سەربازی و سیاسەکانمان لەگەڵتان ئافراوان ترکەین. ئەگەر ئێوە پێتان خۆش بێ، ئەوە کاک سەربەست لێرە بوو، ئەو کە برادرانیش لە کۆبوونەوەکە بوون کە باشکرا، و کە خەلیلیش لە دواتر ئاگاداری ئەو تەفاسیلانە بوون کە هەن. وەزیری دیفاعی فەرەنسی وتی ئێمە لە هەموو حاڵەتەکان چۆن لە شەڕ لەگەڵتانە بووین، ئەوە لە ئاشتیش لەگەڵتانین، بەڵام پێمان باشە بە حیوار لەگەڵ عێراق بگەنە کۆمەڵێک نەتیجەی مشتەرەك، بەڵام لە شەڕیش و لە ئاشتیش بە هەمان ئاست و بڕ ئێمە لەگەڵتانە بین. لەسەر کاردانەوەی ئێران و تورکیا خوشک و برایان، ڕاستە ئێران و تورکیا مەوقفیان بە ڕوونی لەسەر ئەم بابەتە ڕاگرتووە، بەڵام ئەوەی کە بۆ ئێمە و بۆ خەڵکی کوردستانیش گرنگ بوو، وەزیری دەرەوەی تورکیا لە کۆنگرێکی ڕۆژنامە نووسی بە ئاشکراوتی کە بە هیچ شێوەیەک نە حدود قەپاتەکرێ نە پەیوەندی ئابووری و بازرگانی لەگەڵ کوردستان کۆتایی پێدرێ، بابەتە جیاوازە لە بابەتی ڕاپرسی.